ڕەشی ئێوە چیەکەن لێرە؟ وەڵاهی ڕاست و ڕەوان پێ بڵێم ئێمە دزین. چی؟ دزین ئەمە دزین. جا چۆن خەڵک چۆن ئاوا بەرەو ڕوو یەکسەر بە خۆی ئەڵێ دزم؟ نا نازانین چی ئێمە درۆکەین خیانەتەکەین جارە پیاویش ئەکوژین بەڵام دزیەکەش هەر ئەکەین. ئەزانی چۆن نا ئەوە بلە نازانێ بلم ئەم بلێم تۆزێک کەرە گوێ لە من بگرە قسە لە من وەرگرە کاکە بەڵێ ئێمە دزین بەڵام نازانین نە درۆ بکەین نە خیانەت بکەین دانەیەکی وەکو تۆ ڕۆ ئاواهی گێژوێژ پشتی من یەگەین چوار شەقازێرین پارەکەی لێسین ئەڕۆین نایکوژین ئێمە. باوکە. دەبێنە کوڕم با بیخۆین. وەڵا خەیاریش کەشی تیایە. دەبێنە ها؟ چی هەمدیس بۆ بگرمەوە؟ ئا بیگرەوە ئەمجارە بە لەقتەیش تر باوکە. بەس خاڵی مامە کوێر جان نەکەی؟ بە یارمەتی. ئەم جارە لە ژێرەوە. ئەن کوێرمانە کامەتیەوە دەها دەبخۆ ناخۆ. دەبخۆ ناخۆ. دەبخۆ ئاخر ناخۆ. تێرم عافیەت. ناخۆ. باوکە. وەڵا نانەکەی جوانە. زۆر جوانە ئەم تەماتەیش کەشم ئەمێ. ئارە وەڵا. چەقۆ بێنێ ها؟ نە وەڵا خۆ تۆ حەرەکان هێ. ها بەسیتە ئەمە یەڵا. خۆی تەماتەیە فەنێکی هەیە ئەمە دنیایە ئا. لە هەر شوێنێکا فەکێک و ئاوا پەنجەی تێخەیت تەواو. هەر ئاوای لێکە داپڕیشێ. تەواو. دەب لە بخۆ. دەی. ئەی تۆ برسی نییە کاکە؟ من نەوەڵا عافیەتتان بێ. بۆ ناخۆی؟ نانەکەی زۆر تەڕ بووە بەڵام هەر خۆشە چونکە برسیمانە بەخوا لێرە لە تەبلۆکە بۆ خۆم من ئەمە نەم برسیە. باوەڕەکەی بۆقم بە کاڵی خواردووە. بۆ تۆ مغاویری؟ نە وەڵا خۆ لە ئازایەتیان نەبووە بەخوا لە برسێتیا بووە. بەخوا گازم لە بۆقە گرت و هێشتا مردانم گوتی هەر خواردوومە. ئێمە ئاوەین ئەرە وەڵا. برسیم بوو کاکە برسێتی ڕەگی شێتی پێ. دە یەخوا لەشتان ساغ برسێتی بێ. سەگە بەخوا باوکە. من زۆر زۆر مەمنونی ئێوەم کە ڕزگارتان کردم ئەو کوڕە فریشتە بوو خوا بۆ منی نارد. کورە بلە مونافەسەی حوو دەکا. دەی هەر بێوەی بێ ئیشەڵا جا من ئیشەڵا بە هیوام هەستم بڕۆم. بەرەو کوێ ئەچی؟ وەڵا بە هیوام ئاواوە بڕۆم. ئامان نەکەی ئامان غەڵەتی وا نەکەی واوە بڕۆی. بۆ؟ کورە ڕۆحەکەم چاوە ڕاستەکەم ئاوا بڕۆی لەسەر ئەو ڕێگەیە ئەحەڕەشی لێیە. ئەحەڕەش چییە؟ ڕئیسی دزەکانە. نا. وەڵا. ئەجا باشە بۆ یانی بە نوێژی نیوەڕۆ دزیەکە؟ بۆ کەس ئەوێرێ تەماشای ناوچەوانی کا دزێکی خەتەر جا ئەوە نییە مەقسەد ئەگەر هەر کەسێ بگرێ پارەی پێ بوو لێ سەنیم ئیزنیەیە پارەی پێ نەبێت. سەرێ تاشێ؟ نەوەڵڵا ئەیباتە شوێنێکی چۆڵەوە پاک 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 جلەکانی پێ داکەن و سەری تاشوین جا بەڵایە. ئەی دەوە بێ قەی ناکا. بەخوا زانین چی قسەکانی هەمووی ڕاستە بەخوا تا ئێستا دوو جا وای لە من کردووە بەخوا جایشیان بە دەرب فاینەوە ڕاوی نام هەر خوا ڕەحمی کرد خەڵکی ئەو گوندە ڕزگاری کردم. وەڵا خوا ڕەحمی کرد جا ئەو قەرارم ماوە لە دڵی خۆما لەو پارەیەکی شتێکتان بەمێ بێم بە هەدیە بۆ خۆتان. قبوڵی ناکەم نابێ قبوڵی بەخوا ناکەم بە سەری من نابێ. ئاخر بلە نەیەڵی من وەری ناگرم ئەی تۆ نەیەڵی دەریێنێ. نایەڵم دەریێنێ. لە تۆ ڕجا لێکەم. دەرینێ. ئەخر دە ماڵە بە کوڕ نەگیرێ ئینکاری بلە وازی لێ بێنە. بەس چیە بەو خوایە لە گیرفانما نەماوە. ئەی لە گیرفانما دە بەو خوایە لە ئاوەکەیا بەجێ ماوە. ئارە وەڵا. تازە ناشدۆزرێتەوە وەڵا چی بکەین؟ قوڵە. دەی ئەڵا دەی وازی لێ بێنە با من بڕۆم بەخوا دەی بە وەڵاهی زۆری یاخوا داخم بە ئارە خێر وەڵا بێی ئەوە سەر چاوم جامانەکەم. بە فەرموو. قوربان. یاخوا بێوەی بی بەس لەشتان ڕۆحەکەم ساغ بێ. ئەمە هەر لە ڕای خوا پێ دەڵێم تۆ مادام پارەو پێ نییە ئاواوە نەڕۆی بەخوا ئەحەڕەش بووگرێ پارەو پێ نەبێ خۆ دەزانی پاک پاک. نا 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 خەمە نەبێ لێوە ناڕۆم. بە دەربێ فاینە و بە هینی ڕووتی ڕاگەی. دەسم بگرن عەزێت نەبێ. تخوا باوکە لە جەهدی من هەڵسا بە ڕێکە تخوا من ناتوانم. کەنەفتی و ئاو بۆ سەر پێڵاوکم خەریکە. بلە بلە تۆزێ ئەدەبت تابێ پێڵاوکەی بەرێ. فەرموو. دەی ماسی نەیبا دەی خێرا. نایبا نایبا. دەی هەستە خاڵە گیان. یا ئەڵڵا. باشە تۆ بەم تەمەنەوە بوویتە دەرەوە خوا خوا مەرگ. بە قورعان ئەحەڕەش بی. دەی کاکە. دەدەی ئەوە هەر ویستم هەڵنەسم. دەی ئەوە چییە؟ ماڵە ئاوا بێ. دەی خاڵە. باوکەمە کرێنی کێوێ. ئەمە ئەگەر وەسای ئاوایە بوویتە دەرەوە ڕۆحە. وایتر هی ئاوەکەیە. بەس ئاقە بم عەزێت. حەڕەش ببینێ ڕەحمەت پێ ناکا. حافزی بێ. دەبڕۆ خوا لەگەڵ بە چاوم. وەش توخوا توخوا ئەوە تەمەنی ئەوەیە بلا. وەش. باشە ئێستا بیرێکم من ئاوم بۆ دەرهاتووە. وەنیە؟ با بڕوا گوناحە داماوە پارەشی پێ نەبوو هینا لێمان ئەسەن. براتم دانیشە. چییە؟ دە تۆ دانیشە. ئادەی تێم بگەینە چییە؟ تۆ پارەو ناوێ؟ ئێ؟ ئەوە پارە. بلە ئەمە ناشی هێنی ئەو پیاوە بێ. ئەی لە ئاوەکەیا لێم دەرێ لە گیرفانیا. عەمرن نەمێنێ بۆ خاتری پێخەمبەر بۆ چ بەشەرێکیت؟ ئێ بۆ؟ بکێشم بە ناوی دەمتا. ئێ بۆ پارەم بۆ. خاڵە! خاڵە گیان! بەڵێ. وەرە وەرە وەرە. چییە خێر؟ دە تۆ وەرەوە کاکە دە وەرەوە برام. دەی وەرە بە قوربانی ڕۆحە بم. هەستە هەستە هات. کاکە گیان. خاڵە گیان. گیان ئەمر کەن. خەجاڵەتم گەڕانمیتەوە. وتم با پارەکەو بەمەوە لە قەراغ چەمەکە لێو کەوتبوو شکور باش بوو بلە دۆزیەوە. ئەمە لە ئاوەکە دۆزیتانەوە؟ بەڵێ ئەرەوەڵا. باشە ئەی ئێوە دزن ئەی چۆن هەڵتان نەگرت بۆ خۆتان؟ ئاخر بەقوربان بەڵێ ڕاستە ئێمە دزین بەڵام ئێمە ڕەوشتمان بەرزە بۆ بەعزە شتێک دوای ئەوە لە هەمووی موهیمتر ئێمە نانەکەی تۆمان خوارد یەعنی نمەکی تۆمان کردووە ئەوەی کە نمەکیشی خوارد نابێت نمەک گرتوو بێت. یاخوا لەشتان ساغ بێ و ئەمسالتان زۆر بێ. سەر چاوەکەم. هەشە بیلا ماڵتان ئاوا بێ پیاوەتیەکی چاکتان لەگەڵ منا کرد عەزێتم مان. ئێمە لە خزمەتتاین. لەشتان ساغ بێ و خوا حافز.